ئینسان کە خەوت لاشەی زینوو بێتەوە جارێکی تر، لاشە مرد. دکتۆرێکمان هەیە ناوی ئارثەرە، خۆی دکتۆری مهندسی، دکتۆرە لە هەندەسەیە، لە engineering ە. ئەڵێ ئەو ئایەتی کە خوای گەورە ئەفەرمێت وهو الذي يتوفاكم بالليل، یاخود دەفەرمێ الله يتوفى الأنفس حين موتها، خوای گەورە ڕۆحتانە کێشەیە لە کاتی خەوا. ئەفەرمێ جوانترین تەعبیری عیلمیە بۆ خەو لەسەر ئەو ئایەتە موسڵمانە بێ لە ئیعجازی عیلمی قورئانا. سبحان اللە. دکتۆرێکی بەریتانی ئیختیساس لە بواری ئیلکترۆنیاتی خۆیە، ئەزانێ خوای گەورە ئەفەرمێ چی. بۆیە خەو بەشێکە لە مردن، بەڵام ئەم مردنەی کە ئێمە هەموو ڕۆژە ئەیبینین و پاشان بەیانیان زینووە بینەوە، لاشەمان لەگەڵیا زینووە بێتەوە. ئەگەر ئینسان نەخەوێت زاکری لە ئیشەکەوێ، ئەگەر ئینسان نەخەوێت مێشکی لە ئیشەکەوێ، ئەگەر ئینسان نەخەوێت دڵی تێکەچێت، تەنزیمی لاشەی تێکەچێ، ئەگەر ئینسان نەخەوێ ئەو ژەنگ و ژارەی لە ڕۆژدا کۆی کردۆتەوە لە لاشەی دەرناچێ. بۆ ئینسانەکان پێویستی بە تاقە و پێویستی بە وزەیە کە لە شەوا کۆی کاتەوە بۆ ئەوەی کە بە ڕۆژا پێی بەڕێوە بچێ. ئەگەر ئینسانەکان نەخەون هەموو ژیان و هەموو تەنزیمی لاشەیان تێکەچێ. بۆیە تۆ چۆن بە بێ ویستی خۆت ئەمری، بە بێ ویستی خۆشت ئاوا ئەخەوی. زۆر جار ئینسانەکە هیلاکە، لە ڕێگەوە هاتووە دوو ڕۆژە نەخەوتووە، ئەبینێ بەسەر کورسیەکەوە خەوی لێ ئەکەوێ، خۆی حەزی لە خەو نەبوو. یاخود زۆر جار کابرا سوکانەکەشی گرتووە، بە حساب سیارە لێ ئەخوڕێ، لە شەوێکی تاریکا وەختێک ئەزانێ خۆی یاوە بە شتێکا. بۆ؟ ئەمە خەو زۆری بۆ هێناوە. خەوە بچکۆلەکە کە خەوی مردن بوو، بوو بە خەوە گەورەکە و لە ژیانی لە دەستیا پێی. تووشی حادیسەیەک و تووشی کارەساتێکی گەورە ئەبێ. چونکە ئینسان بە بێ خەو ناتوانێ بژی. خۆشەویستەکانم وەڵاهی سوێن بە خوا خەڵکانێ دێن بۆ لامان ئەلێ کاک دکتۆر وەڵاهی هەرچی لە دنیایا حەزەکەی هەمە، هەرچی پارە و سەروەت و سامانم هەیە، هەرچی سەیارەیە تۆ حەزەکەی لە ئاخر مۆدیل و ئاخر مارکە هەمە. چیت بۆ بکەم چی ئەمە اختصاصی من نیە باوکی من، من جەڕاحم تۆ دکتۆرێکی نەفسیتەوێ. ئەڵێ دکتۆر بەس لێم بگەڕێ یەک سەعات بخەوم هەمووی تەدەمێ بەخوا بەس یەک سەعات مەجال بە بخەوم حەب نەما تاقی نەکەمەوە دەرمان نەما بەکاری نەیەنم خەوم لێ ناکەوێ چی بکەم خەریکە شێتە بم مێشکم ئەوەستێ لەبەرئەوە کارەساتێک هەر وا ئاسان نیە تۆ ئاوا پاڵ بەیتەوە و خەوت لێ بکەوێ نا. ئەمە عەمەلیەیەکە تێی ئەیەوێ، بۆیە ئینسان کە ئەیەوێ بخەوێ پێویستی بە شوێنێکی هادیئە، پێویستی بە شوێنێکی تایبەتە، پێویستەکا ماوەیە جوڵە لاشەیا نەمێنێ، پێویستەکا سەرما و گەرمای نەبێ، پێویستەکا برسی نەبێ، پێویستەکا میزەڵانی پڕ نەبێ، پێویستەکا مێشکی ئاسوودە بێ، بۆ ئەوەی کە وردە وردە خاو بێتەوە، مێشک وردە وردە دەمارەکان دوورەکەونەوە لە یەکتری، ئینجا ئەڵێ بخەوە. کاتی خەوە، کاتی ئیسراحەتە. ئینسانەکە وردە وردە پاڵەداتەوە، ماوەی دوو دەقە کەمتر یان زیاتر ئەچێتە خەوێکی سەتحیەوە. ئەگەر دەرگایەک، ئەگەر مناڵێک، ئەگەر دەنگێ بێ خەبەرێ بێتەوە. ئەگەر دوایی خەوەکەی قوڵ بوو، تۆپ لە پاڵیا بتەقێنە خەبەری نابێتەوە. بۆ؟ چونکە خەوەکە قوڵ بووە ئەمجارە.